سلاوی گرمی دلی پر همیدی مت پیشکش پلنگی هر دی ولات ای حوالی پیشمرگا سلاو لکردستان سلاو لگلکوی برز و پیروزی شهیدان سلاو بو پیشمرگا تاجی سر و سیمبولی ازادی و سربرزی سلاو لراسانی رمزی نوی خبات و راسانی دش بسیستمی نزانی و دواکوتوی راسانی پاریزر و برگری و خوراگری سلاو ای پیشمرگا توی یک کمین گزنگی خوری روشحالات توی نوبره شورشی کردستان سلاو تاقانه هلو برزفرکی چیاکانی کردستان هیزو وره لبن نهاتوی کول ندان سلاو یک بو تو ای پیشمرگا لآمیزی گرمی پرسوزی دای کوا لحناسی سردو مندون ناسی باو کوا سلاو یک لشاخوا سلاو یک لشارو شقامکانوا سلاو ای پیشمرگا هم ای بر خودانو هاوری همیشه ایتیا برزان للاین کمیته گشتی حزبی دموکراتی کردستانی ایران و کمیته ناوچه اوستفولد و یکیتی جنان و لوانی دموکراتی کردستانی ایران به خیرات نی میوانانی برزو گشت آمده بوانی خوشویسته کن ببونه ام روژه میجوی روژی پیشمرگه و سروری پیروز بیاچی گرم آراسته همو پیشمرگه قهرمانکانی کردستانه کن لسروی همو یانوا یا دوناوی پیشمرگا شرفمند و شهیدکان من برز انرخینین هروها پیروزبای خو من آراستهی به نمال شهیدان و همو زندان یعنی سیاسی و ایوی برزکین دست بیکی برنامکان من بسرودی نتوایتی ای رقیب للایان گروپی سرود دست بیدکین از گرتن لجیانی پاکی شهیدان دقیقه یک بدنگی را دگینین روحیان شادو رگایان پر ریبوار دی پرستم خاکو زیدم بارز بنام علی سربرزی شهیدان نوین ری حزب لاین سیاسی کردستان یکن و آماده بانی بارز همو لایکتان بخیر بین امرو لیره کوبوی نتوا تا یادی 26 سرماوز روژی پیشمرگا و آلا برز را بگرین کلکاتی کوماری کردستان ناوی برز و پیروزی پیشمرگا لدائق بوا و هر او روژه سواته 26 سرماوز بناوی روژی آلا نیودر کراوا
روجی 26 سرماوز لسال 1363 هتاوی وک روجی پیشمرگی کردستان لیکی کلپلون مکانی حزب دموکراتی کردستان ایران حزب دامزری نری کماری کردستان دیاری کراوا. برزن 26 سرماوز روجی کی گرینگ لمیجوی جولانوی رزگاری خوازانی نتوکه منده. هزی پیشمرگه و آلای کردستان لداهینانو و دستکوت هر بنرخکان حزب دموکراتی کردستان ایران و کماری کردستان و لوکاته و آلا پیشمرگه بو نشناس و پیناسه نتوائی و سیمبل و هیمای خبات و هوینی هاوکاری و یکگرتوی نتوائی لنیوان رولکانی گلی کردو هز سیاسیکانی کردستان پیشمرگه ناسنامه گلی که دجمنانی کرد صدان سال نیانتوانی و ناوکی بسره نوا و لجه ناو شناسی جیاجیا دا بیتوه نوا پشتیوان و طول استینری آزار و هاواری کبکراوی قربانیانی جینوساید و تراجیدیا و کمالکوژیکانی مجیخ و ناوی کرد و کردوسانی دا گیر کراوا پیشمرگه دریجه دری ریگای پرسروری شهیدانه که زوترین قرزای خبات و تیکوشان لسر شانیان بوا و بردوامش لسر شانیان دمینه توا استال کاتیک دایادی او روژه گرینگه اکینه و که روشالاتی ناوراس لبردم آلوگوره کی گوره دایا که بدوری نزانین لداهاتو نزیک دا شاهدی سرکوتنکانی زیاتری پیشمرگه و دیهاتنی آواتکان من بین چون که رژیم ایران وک هو و حامی آلوزیکانی ناوچکا و سرچاوی آجاو آزارکان در روشالاتی ناوراس چه لبواری آبوری و چه لبواری سیاسی و سربازی چی دی که نتواند باشه و بردوام بید و دریجه به سیاستی چوتو چپلی دراج مروی خوی بدن با قلتر بونوی روش با روشی کش آبوری کن امکان و احتمالی راپرینی کی سرتاسری و آلوگوری کی بنارتی لیستای ایران در لهر کتو ساتک زیادره به دلنیایی و قوستنوی او هولو در فتانه با قازنجی کد لروشالاتی کردستان تاراده که زور پیوندی به یگرتوی کرد و هبونی استراتژی نتوی و گفتمانی که هاوبش لنوان هزا کردیکان دا حیا که بخوشی و بونی ناوندی هاوکاری حزبکانی روشالات یکی که لو خالا ارینی و دلخوشکرانه یا که برو درست بونی استراتژی و برنامه پلانی هاوبش لیستاو دا هاتو داده چه روشالاتی نوراس به گشتی و ام ناوچه که کدوسان و نتوی دا بشکراوی کردی تیاده حل کوتوا و تایبتی یکی که لعالوسترین و نامترین ناوچکان استای جیهانن ناکوکی و ململانی نیوان ولاتانی ناوچه و حضوری زلحزکان جیهان و ولاتانی خواند بر جواندی دوخی روداوکانیان با اقاری که دیکه دا بردوا هر وقت آگادارن لچند سالی را بردو ام ناوچه بوه تا شوینی پکدادانی تندو خیناوی چندین هیزو لینی ناوچهی و نیو دولتی که قربانیانی سرکی امشار خلکی بتاوانا لعکامی امشار ململانی دا سر رای قلتربونوی کشه سیاسی عبوری نتوی و مسحبیگان جرخانی عبوری ام ملاتانه بتواوی روخاوا به ملیونان کس آوارو به مال و حال بونا و به دیان هزار کس کجراو بریندار بونا و به پی او کمترین دستکوتی انده دا هبه بونا تا دستچی لی آگری ام شارو شورخوی نایو بی آکاما بشه کی زوری کردوسان لباشور و رجع آوال نو جرگی ام کارسات و روداوان بونو هن لآکامی هیروش و پلاماری دا عجل چند سالی رابردو و هیروش و پلاماری ترکیه لرابردو استادا بسر خلکی کرد و هر وحاد خالتی ایران و حضور سپای قدس لمیدانی او محرکی دا به هزاران کس گیانیم بخشی و به دیان هزاری دیکا آوارو بی خانومان کراون بلام سر رای او کارسات دلت زینانا رولکانی نتوی کد لبرگی پیروزی پیشمرگه دا کوکان لخاکی پیروزی کردوسان کردوا و سر رای همو پیلان و هولکانی دولتانی دجا کردی ناچا کرد یکی کلو فاکتر گرینگانا که هزن جهانی و ناوچه یکن نتوان رچاوی نکن ولی معدلاتی ناوچه و ناخوی دا پشگوی بخن به گمان راسانی روشالاتی کردوسان یکی کلو تاکتیکانه بوا که هزی پیشمرگی کردوسان بو گرانوی بو ناو خلکی خوی ولی گریدانوی خباتی شاخ لدگل شهر علا حلگری بوا ولو ریگا جاری کی دی پولمجه خبات لناو چقمی شهر و گندی روشالات دا گشاندو توا رول و آسوار ارینی راسان و رول خبات و تیکوشان و هستی نتوی خلکی کردوسان زیاده لهمیشه برس کدو توا
و جاری که دی خبات و تیکوشان بر رزگاری نتوکی بکرده و مانا کرده تو بوی پیویسه و ارک لسرشان من بپیتوانا لحمون بارک و بتایبد بو ایمکل اروپا اجین لبواری آبوری پالپشتی هزی پیشمرگ بین و دنبی کرنی پیداویستکانیان لکوتایی در دلین سلاو لشهیدانی کردوسان و شهیدانی راسان که لخوناغی نوی خباتی گلک من چرای روناکی و پیشندری خباتی شار و شاخن و بگیان فیدای خویان قصو پیلانی دجمنان و دوستانی به هیوا که خباتی چکتاریان رده کرده و پیانوابو هیزی پیشمرگه چی دی که نتواند کاریگری هبید پوچل کرده و سلماندو یعنی که پیشمرگه هیا و تاگیشتن با آمانجکان یا حل خبات بردوام من ورد بردوام دمین نوا پیروز به 26 سرماوز لخلقی کردوسان به نمالی شهیدان زندانیان سیاسی و پیشمرگه قهرمانکانی کردوسان و همو ایو میوانانی برست سرکوی جولانوی روزگاری خوازانه کردوسان بجی آشتی بجی آزادی کمیته گشتی حزب دموکراتی کردوسان ایران نروژ 23/12/2018 زور سپاس بو کاک مختار نلین امریو لترسی مرک پشیوا پیش مرگبم هر اکوم پیش ایوا بمرگی پیش مرگی ایوا آسودم روشم زردی پیکنینی هر پیوا چند بروسکو پیامی پیروزبایی من بدست گیشتوه ناوکان یند خوینوه بروسکی پیروزبایی للاین یچتی نشتیمانی کردستان لگل چپک گولی پیروزبایی زور سپاس یندکین بروسکی پیروزبایی پارتی دیموکراتی کردستان لیجنه ناوچه نروید زور سپاس یندکین بروسکی پیروزبایی پارتی ازادی کردستان لگل چپک گولی پیروزبایی زور سپاس یندکین اروها بروسکی پیروزبایی للاین کومالی شورشگیری زحمت کشانی کردستانی ایران و هر وحد سبک گولی پیروز بایان نردو زور سپاسیان دکه این دستیان خوش بید استاش پیامی یکیتی لاوان و جنان و خوندکاران و کومالی کلتوری کردی لولاتی نرویج للاین برس کاکسیامند حسن نجات پیشکش دکریت که باب فرمید جا پیش مرگه او رول خونویسته هل قلاو لکومالگای کردستان او بو ناسینی اوان دبسه که او رگل میجوی پرشانازی گل کمان بده نوا شایتی هزاران حماسه قارمانان او آزایتی رول کانی نشتمان بین کل بست ببستی خاشی پیروزی کردستان دش به داگیر کران و هیز تیروریستان او دولت یکان راوستان و شر آزادی نشتمان و پاراستنی کرامتی مروویان کردوا به دجی تاریک پرستان ناوی پیشمرگه و آزایتی پیشمرگه لامروک دا تنیا لچوارچهوی سنورکانی کردستانی دا بشکره و تاکا پشتیوانکی واتا چیاکانی نشتمان دا خوی نابینه توا بلکو لناوند جیهانیکان و کوملگا نیونه توا یکان دا وکو هزکی لبران نهاتوی دش با تیروریزم و وکو ناوی کی پیروز که همای آشتی و آزادی با نشتمانکی خوی و کوملگای جیهانی سیری دکرد ایمه لکاتک دا یادی هفته و سی همین سال روژی پیشمرگه و حل کردنی آلای همیشه شکاوی کردستان ججندگرین که لکوملگای کردستان زیاتر لهمیشه پشتیوانی پیشمرگه و قونا غینوی خباته و پیشمرگش خوبه بر پرسیار ترین مروف لبران بر دوزی روای نتوی کرد زاند لکردستانی روش حالات دا امپال پشتی و یک هلوستیه لگل پیشمرگه بران بر برداگیر کرانی نشتمان و بکجانی رول آزادی خوازکانی امگله روژی پرشکوی 21 خرمانان بکرده و خوی نشانده که پیش مرگه و خلکی روش حالات دوانه که لیکدان براونو بردوان پال پشتی یکترن تا گیشتن به آمان جراوکانی نتوکمان پیش مرگه میجویه که پرلشانازی های بوی نتوکمانو همو حولیشی گیاندنی نتوستم لیکراوکمان بما فزود کراوکانی و رزگار بون لجیر دستی داگیر کرانه ام تاکه خوان هلوستی کوملگا بو گیشتن با آواتو آمان جکانی گلکی خوبخشان جانو هست فیدادکاو چاوروانی بیگانکان ناکا تارزگاری دریبن پیش مرگ خوی دا بیت هل قلینو میجو تو ماردکات هر ام جان فیدایی حماس خلقینکانی کو سالانو قرسقلو کیلشین بو که با دوست و دجمن سلمان دیا و خباتو شورشی امنتا و بندستا تنیا لتاکی کو نویگ دا خوی نابینیتا و اگر شورش دیان سالی دیکش بردوان بید نوکانی داهاتو سنگری سور خلاتی شهیدان من دگرنو و تا گیشتن به آمانجا لمیجین و رواکان من شورش دریجه دبید
پێشمەرگ ناسنامەی گەلێکە کە دوژمنانی سەدان ساڵە نەیانتوانیوە ناسنامەکەی بسڕنەوە و لەژێر ناو و شوناسی جیاجیادا بیتوێننەوە. تۆڵ ئەستێنی ئازار و هاواری کپکراوی قوربانیانی ژینۆساید و تراژیدیا و کۆمەڵکوژیەکانی مێژووی خوێناوی کورد و کوردستانی داگیر کراوە. پێشمەرگە درێژە دەری ڕێگای پرسەروەری شەهیدان و سزادەری ئەو خائین و نیشتمان فرۆشانەیە کە دەستیان بە خوێنی شۆڕشگێڕانی نەتەوەکەمان سوور بووە. پێشمەرگە بوون گەورەترین شانازی بۆ هەر تاکێکی نەتەوەی کورد و پێناسەیەکی نوێ لە ژیانە کە سنوورەکانی نێوان ژن و پیا و لاو پیر و خوێندەوار و نەخوێندەوار لەناو دەبات و دەستیان لە ناو دەستی یەکتر گرێدەدا بۆ بەرەنگاربوونەوەی زوڵم و زۆرداری و گەیشتن بە ئازادی و مافەکانیان. لە کۆتاییدا دووبارە پیرۆزبایی 26 سەرماوەز لە خەڵکی کوردستان بنەماڵەی شەهیدان و زیندانیانی سیاسی و پێشمەرگە قارەمانەکانی کوردستان و حیزبی دموکرات و ئێوەی خۆشەویست دەکەین و پەیمان نوێ دەکەینەوە کە تا گەیشتن بە ترۆپکی ڕزگاری خۆمان بە پێشمەرگەی جانفیدای ئەو ڕێبازە پیرۆزە بزانین. سەرکەوێ خەباتی نەتەوەی دموکراتیکی کوردستان، یەکێتیەکانی لاوان، ژنان و خوێندکارانی دموکراتی کوردستانی ئێران، کۆمەڵەی کولتوری کوردی لە وڵاتی نەرویژ، 26 سەرماوەزی 1397 ئەتاوی. زۆر سوپاس بۆ کاک سیامەند حەسەن نەژاد. خوا ئەزانێ من حەز ناکەم وەک ئەشقیا سەرگەردان بم لەم کوێستانە، ڕێگەم بدەن بێمە خوارێ هیچم ناوێ لەم جیهانە، جگەن نەختێک سەربەستی و بستێ خاک و ئاڵایەک و ڕەشماڵێکی قەرەجانە. داوا دەکەین لە بەڕێز کاک سولەیمان ئەحمەد نەژاد بفەرمێ بۆ پێشکەشکردنی پەخشانێک لە ژێر ناوی من پێشمەرگەمە. پێشمەرگە سڵاو لە پێشمەرگە، سڵاو لە 26 سەرماوەز ڕۆژی پێشمەرگەی کوردستان. بە بۆنەی هاتنی 26 سەرماوەز ڕۆژی پێشمەرگە هۆنراوەیەک پێشکەش دەکەم بە هێما و هەیبەتی بەرز و پیرۆزی پێشمەرگە لە ژێر ناوی من پێشمەرگەمە. پێشمەرگە ئەمن زانم خوێن لە جەستەم هەڵدەچۆڕێ، دەست و پەنجەی دارەمەیتم هەر ڕۆژێ دەچمە سەر گۆڕێ، ئەمن تابووتم گڵکۆمە خوێنم برینم بۆ سۆمە، شەو بە دوژمن هەرەز دێنم بە ڕۆژ قەبران ڕادەژێنم، بە ڕۆژ قەبران ڕادەژێنم. من پێشمەرگەمە پێشمەرگە، ئەمن بوونم عیشقم خاکم لەدایک بووی مەهابادم، نەوەی ژەکاف کوڕی کۆمار وەک ڕوگەی نیشتیمان پاکم، وەک ڕوگەی نیشتیمان پاکم. من پێشمەرگەمە پێشمەرگە، سەدان تارماییم کوشتووە، بناغەی ژینم داڕشتووە، ئاوری نەورۆزم جۆش داوە، دوژمن مرد و ئەو ناوە بۆ من هەر ماوە، ئەو ناوە بۆ من هەر ماوە. من پێشمەرگەمە پێشمەرگە، ئەمن وێنەی ئاوێنەمە، ئارایشم خۆڵە خاکە خوێنە، هەر خۆم بۆ خۆم بێوێنەمە، هەر خۆم بۆ خۆم بێوێنەمە. من پێشمەرگەمە پێشمەرگە، ئەمن خوێنم بۆ خاک داوە، سەدان سوارم پێک گلاوە، هەر ئەشکەوتێ سەر پێداکەی وێنەم لەوێ وێناکراوە، وێنەم لەوێ وێناکراوە. من پێشمەرگەمە پێشمەرگە، شەو لە سەنگەر دێمە دەرێ، کۆڵە گماچی دایکم پێیە و لە شار و گوندان دەگەڕێم، بە ڕۆژ غەیبم دەڕۆمەوە ناو سەنگەرێ، دەڕۆمەوە ناو سەنگەرێ. من پێشمەرگەمە پێشمەرگە، من مۆم نیمە بتوێمەوە، سێڵاوی ڕەقی میللەتم قەڵای ئاسن دەتوێنمەوە، قەڵای ئاسن دەتوێنمەوە. وێنەی ڕۆژم بۆ نیشتیمان ئەخولێمەوە، لە ڕۆژ ئاوا ئاوا دەبم و
لروش حالات در دیموا پشکوی آگرم پشکوی آگرم لبا کرد آگری سامو لبا شور دگشیموا لبا شور دگشیموا من پیش مرگم پیش مرگا من زامی کم روز صد جار اقلیموا شهیدی کم همو روز اقلیموا سیاو یکم بوبان رواز کور بو موا دریاو یکم اگر حلچوم نانش موا باران یکم بستلکان دتوین موا همو سال بهاری آشتی دین موا بهاری آشتی دین موا من پیش مرگم پیش مرگا من سرودی ای رقیبم نشتیمانت بیردین موا من سرودی ای رقیبم نشتیمانت بیردین موا خری تیلک پتراوم میجوی ولاد انوس موا میجوی ولاد انوس موا سروش تیکم تقلشین کو درکزیان ادرو موا من بهارم لناو گلکو مزارند نما می گل اتین موا نما می گل اتین موا من پیش مرگم پیش مرگا ربوار کم بکولک دردو خموا لناو زاری اشکو تکا وانی شو رج علی موا سرما وستان بردین موا سرما وستان بردین موا من پیش مرگم پیش مرگا لدایک بوی بیستو ششی سرما وزم لدایک بوی بیستو ششی سرما وزم همو سالک لو روژدا زارگ لدایک دبمو دیسان دبمو پیش مرگا دیسان دبمو پیش مرگا من پیش مرگم پیش مرگا لگل کمار لدایک بوم لگل کمار لدایک بوم کردستان پرورده کردوم و نی شورش عبدالرحمن فیری کردوم شرف کندی دستی گرتوم دایچی شهید پینا سیا برا بردوم دایچی شهید پینا سیا برا بردوم هفته سال دیان هوی کبم کوجن هفته سال دیان هوی کبم کوجن بلام استا که هر زندوم بلام استا که هر زندوم من پیش مرگم پیش مرگا سپاس دست خوش که سلیمان زور سپاس تکه برزن هاوکاری ممکن همینی لوکالکه بپریزن بوی ایمش بتوانی برنامه کن من بجوانی بر رو ببرین ولی اکتری تیو بگین زور سپاس اندکین سنگم قلغانی تویا ایوطن پیشمرگما جینی من قربانی تو به زابلین دا گردنم ناموی ام جینی تالا یا وطن یا مردنم هر ببونی ام روژا پیروزوا کسایتی سربخو کاک سالر شوانی چکو گلی پیروزبایی و گلی رزنینانی پیشکش کردوین زور سپاسی دکن ببونی دیاری کردنی روژی شازده سرماوز للایان حزبی دیموکراتی کردستانی ایران و وگ روژی کم اندامان چند رزنامه یک للایان کمیته گشتی حزبی دیموکراتی کردستانی ایران لولاتی نروژ پیشکش دکرید داوه دکین لبرزان که قادر رسولی و که جمیل احمدی با پیشکش کردنی تشریف بین ایران او برزانی که نویان اخوین ریتا و تشریف بینن رزنامه کن ورگرن کسانی که تشریفیان لرنیا دعوت دکین لبرپرسی کمیته کن لذت آوان تشریف بینن زور سپاس کج محمد مؤمن پور
شمس الدين فرامرزي. برز کاک خالد جهانی. برز کاک فتح مرادی. کاک فتح تشریفی لرنیه برپرسی کمیته کی چیا تشریف دادن تشریف دادن. جهان شاه حسینی. کاک مجید یار حسینی تشریف دادن لذتی اولی گرفت. هرمان ماد. ایش تشریفی لرنیه و دیاره پیروستان بید. هاوڕیانی خۆشەویست، بەشدارانی جێژنی 26 سەرماوەست ڕۆژی پێشمەرگەی کوردستان، منیش پیرۆزبایی لە هەمووتان دەکەم. ئەوە ڕۆژێکی دیکەش بە مێژووی خەبات و تێکۆشانی حزب تێکۆشەرەکەمانەوە زیاد بوو. هەر بەو بۆنەوە دەستخۆشی لە ڕێبەری حزبە تێکۆشەرەکەمان دەکەم کە 16 سەرماوەزی کردە ڕۆژی کەمەندامان لەو ڕۆژەدا هاوڕێی تێکۆشەر و خۆشەویستدا مامۆستا مەلا حەسەنی شیوەسەڵی فەرمەندەری هێزی پێشمەرگە و ئەندامی کومیتەی ناوەندی لەلایەن چەند سیخورێک کە کتێبێکی بۆ بۆم بڕەش کرابوو بەداخەوە لە دەستە بەهێزەکانی و داتەقیەوە و چاوەکانی لەدەستدا و دەستەکانیشی لەدەستدا. هاوڕێیانی خۆشەویست، هەموو ڕۆژەکان ڕۆژی پێشمەرگەی و هەموو ڕۆژەکانیش ڕۆژی ڕۆڵەیەکی کوردەکە گیانی خۆی لەدەستدا یا دەستی لەدەستدا یا چاوی لەدەستدا. کەمەندامان زۆرن، بەڵام ئەو ساڵ بە نوێنەرایەتی هەموو کەمەندامان ئەو چەند کەسانەمان هەڵبژاردووە کە یا چاویان لەدەستداوە یا دەستیان لەدەستداوە یا لاقیان لەدەستداوە. هەر بەو بۆنەوە پیرۆزبایی لەو خۆشەویستانە دەکەم، داوای لێبوردنیش لەو تێکۆشەرانەی دیکە دەکەین کە ئەو ڕۆنێویان نەهاتووە، بەڵام هیوادارم لە ساڵی داهاتوو کومیتەی حزب و کومیتەیەکیش لە کەمەندامان پێک بێ لە ڕۆژی 16 سەرماوەزدا بۆنە و مراسمی گەورەی بۆ پێک بێ و سمیناری بۆ پێک بێ و کومیتەیەک لە کەمەندامان لە هەموو وڵاتەکان پێک بێ بە هاوکاری دەگەڵ کومیتەی حزب ڕێز لە خەبات و تێکۆشانی ئەو ڕۆڵە فیداکارانە بگرێ. لێرەشدا بە پێویستی دەزانم سپاسی ئەو ژنە شۆڕشگێرانە بکەم کە هەتا ئێرە پشت و پەنای هاو سەنگەرەکانمان بوون، ئەوانەی کە چاویان لەدەستداوە، ئەوانەی کە لاقیان لەدەستداوە، بەڵام هاو سەرە شۆڕشگێرەکەیان زۆر بە ئامانەتەوە ئەو هاوڕێ و هاوسەنگەرەی ئێمەیان پاراستووە. سپاسی ئەوانش دەکەم، ناکرێ ئەوانش لەبیر بکرێ. هەر بەو بۆنەوە جارێکی دی پیرۆزبایی لەو خۆشەویستانە دەکەم، هیوادارم هەموو ژیانیان هەر خۆشی و شادی بێ. جارێکی دی داوای لێبوردن لەو کەمەندامانە دەکەین، چونکە نێوی چەند کەسێکی دیکە وەک کەمەندام حزبی دموکرات بڕای کردوون، بەڵام ئەو ساڵ ئەوانەمان هەڵبژارد کە چاو یا دەست دیالاقیان لەدەستداوە بۆی ئەوانەمان هەڵبژارد. دەنە هەر لێرەدا هاوڕێی بەڕێز کاک علی بابیل یەکێک لە کەمەندامانە کە لەسەر لیستی کەمەندامان حزب ناردوێتە دەرەوەی وڵات، کاک عەمەدەمین ئیبراهیمی و چەند کەسێکی دیکەش. جارێکی دی پیرۆز بێ و
جێژنی 26 سەرماوەزی لە هەمووتان پیرۆز بێ. لەسەر ئیجازەی کاکیوە ئەحمەدی چوارینەیەکی جوانی نووسی بوو من لێرە دەی خوێنمەوە. هەرچی جوانی دنیا هەیە جۆرێک مانای جوانی هەیە. ئەوەی لە مانای جوانی جوانترە ناوی بەرزی پێشمەرگەیە. سپاسی دەکەم. ئێستاش هاوڕێیانی شانۆکارمان شانۆگەریەکیان ئامادە کردووە لە ژێرناوی ڕاسان. داوایان لێکەین بفەرمون بۆ پێشکەشکردنی نمایشی شانۆگەریەکە. فەرمون. شانۆی ڕاسان بەرەو لووتکەی سەرکەوتن نووسینی سنکۆپۆکە دەرهێنانی شۆڕش قادرزادە ئەکتەرەکان عەلی یەگانە شاهۆ فەرماندا ئەنوەر بویا بۆها پێشمەرگە ئاسیا ئەسۆلی گوڵێ پێشمەرگە سنکۆ بێکەس وەفا پێشمەرگە لەگەڵ کۆمەڵێک پێشمەرگەی ناو گوند و شار پیرۆز بێ 26 سەرماوە بەورێژی تازە بەڕوحیێژی بەرزەوە بە خوێنێکی گەرمەوە دەچینەوە نێو خەلک و کۆمەڵانی خۆمان بۆەوەی کە جارێکی دیکە بە دوژمنمان بسەنمێنین بۆ سابیتی بکەین کە ڕۆڵەکانیان هەروە لە نێو خاک و وڵات و گەل و نیشتماندانە ئەگە سازن و پەیوەندی گرتوە با سازی بڕۆین بەژی بە وشەی ڕاسان یەجگار یەجگار پاساوە هەرچی هەواڵمان پێدەگات بەڕاستی ئەژنە شکاوە لە ئاستی ڕاساندا کاکەڕۆ دوژمن هەمیشە هەر وایە هەرچی سەرۆکە لە ئاست
ورای برزی پیش مرگه و خلق و گرده هیچ جمعه داشتانه خبر و باسی سنورکان چیا؟ خبر و باسی سنورکان به حوالانه که بدست مانگی چون رژیم لطر سانهیزی که زوری هینا اتصال سنورکان که تا ریگه براسان بگرد بلانتیان را دگیری که خیالیان خواه راسان پیش مرگه و دگل گلا گره دراوی یکد دبیه سرکه منو بیمت و آضایتی خلقی کردستان از زور راستا، زور راستا ای بیمت که اینو بروین برو من تیفتا برو بسکو کیرک بناوی روخینری قلای لرزوکی زالمان ایمه بیزمرگکانی عزبی دیموکراتی کردستانی ایران لطیاکانی کردستانی سربت دوا و بوینه دوا او قیام آرازده داگیر کرانده که نو دلید که ایمه دز بزرم و زوری داگیر کرانی کردستان را پریبینو شورت دکید ایمه پالبست و پشتیوانی خباکی شاری نزا شاقکانی کردستان مکوی بر خودانی شورتن خباکی ایمه خباک و آفرادی ها بوجیانه، بوجیانه که سردمیانه تا شاقکانی کردستان مابنو تا کرد یک مابید مروو بیچی روسی رو بیز مرگه هر دمیدید ایمه روکانی نتوی کرد لروشلاتی کردستان لیره لطیاب و شاقکانی کردستان را دگیری که هل قلاوی دلی کوملانی خلق کردستانی که دیز بداگی تری آخونی دماران را پریوی ایمه آزادی من دوید سیانی سردمیانه من دوید امنیت من دوید که سرکو کرامتی کرد دپاریزید که داگیر کرام بزوز خستان دست بیرید که روکی داشی زمین کردستان را دمالید که باز لعضایتی کرد دکا کوابو گر پیز مرگه نبید باز نمسلی کرد دبیت ببا تا پیز مرگه ما بی کرد بون شرف مندی و گفانی داگیر کر را دمالید اوانه اجنویان دلرزی شورت دیر نیم اوانه دسترسین دموکرات نیم اوانه دلن پیمان ناکره و نا امیدن شکو گمان لکرد کونیان هیا دموکرات یکی شورت دیر کرد نده ترسی اجنوی دلرزی و نده پیم ناکره کرد نا ترسی دموکرات نا بزی شورت دیر نا لرزی خلقینه خلقینه او رو قراره پیش مرگه بگره تو ناو دی
داواتان لێ دەکەم هەمووتان بە ژن و مناڵەوە وەرنە بەردەمی مزگەوت لەوێ پەیامی ڕاسانی ئەو جارەی دیموکرات لەوێ بڵاو دەکرێتەوە. کاتان لێ دەکەم هەمووتان ئاگادار بن وەرن. سلاو لوگ خوشویستا سلاو یبین سلاو دایتی کشتن بین حتاری پیش مرگی کن پیش مرگی بن بو جوانا سلاو لیبین خلقی بشرفی کردستان اما اوکو پیش مرکانی چیا حاکوی تونیو خلق و ولاتی خومن بویکا پیامی چیا راسان و پێشمەرگە بە جۆی ئێوە خەڵکی بەشەرەف و خۆڕاگەری کوردستاندا بگەیەن. ڕۆڵەکانی ئێوە گەڕاونەتەوە ناوەخۆی کوردستان بۆەوەی کە جارێکی دیکە بە دوژمن سابیتی بکەن، کە بەڕاستی ڕۆڵەی پێشمەرگە لە هەر کات و لە هەر ساتێکدا و لە هەر شوێنێک پێی خۆشبێت لە کوردستانی ئازیز و خۆشەویست ئامادەیە و هەمیشە دیفاع لە شەرەف و ناموسی گەل و نیشتیمانەکەی دەکات. ئەمڕۆ کەینەکە لێرەین بە هاوکاری تەشکیلاتی نێوەخۆ بە پشتیوانی پێشمەرگە دەچیا لێرەینە. ئەمڕۆ هاتوینێتەوە بۆەوەی کە وەجارەشیکە بە دوژمن سابیت بکەین کە ئێمە هەین هەمیشەش هەین لە هەر شوێنێکی کوردستانمانەوێت هەین. دیارە شار و شاخ گێلێدراوی یەکن بەبێ ئێوە ناژین، بەبێ ئەوەی سەرکەوتنی بەدەست نایانین، دڵنیا بەسەر دەکەوین. دایک و خوشتینە، خوشک و برالینە، تکاوی لێ دەکەم پشتی پێشمەرگەی بگرن. پێشمەرگەی شاخ و شان پشتیوانی دەوێت، پێویست بە پشتیوانی خەڵکی گوندەکانە، خەڵکی شارەکانە، هاوکاریان بن. سپاس و دەکەم، دەست و خۆش بیا. دیارە ئێمە ئێستا لە نێوتان دەڕۆینە دەر دەچینەوە بۆ چیاکان، بەڵام ئەوەی کە لە دەستی ئێوە دێت ڕۆڵەکانی قارەمان ئەوەی بەدەست و بازووە بێتە سەفی پێشمەرگە و وەکو ئێمە چەک لەشان بکات. ئەوەی کە ناتوانێت با هەر لە نێو خۆ بمێنیتەوە و بە کاری تەشکیلاتی و بە پشتیوانی مادی و مەعنەوی پشتیوانی گەل و پێشمەرگەکانی خۆی بێت. زۆرتان سپاس دەکەین و بەخواتان دەست پێ. زۆر حەزیان دەکرد کە لەزیکەوەێن، بەڵام دەبەر هۆکاری ئەمنێتی نەیان جوانی بێن، بۆیە بە هەر پەیامێکی ئێوە زۆر زۆر خۆشبەستەبن. ئاگاتان دەبێتان ئێوە مەزنترین ڕۆڵێن میلێتەن. Thank you.
ها
هەموو کەسێکدایە ئێمە ژەوا دەبێت شیوانیان بێت. نابێت لەوە بترسین کە دوژمن بە تۆ کوتەیارەوە لە جاران زاڵمتر لە کورد دەکوژێت و دەبڕێت. ئێستا کاتی ئەوەیە کە ئێمە شیوانیان بێت. هە لەلایەن پێشمەرگەکانی شاخەوە دیارییەکی لە ئێوەدان هیوادارم بە دڵ و بە گیان بیپارێز. کۆشی شەو پڕ بێ لە گڕی چاوی هەتاو هەرچی تفەنگە بخنکێن بە شەپۆلی خوێنی ڕژاو. دەڵێم خۆزگە وەرزی تەمەنی درێژی چاوەڕوانیم کۆتایی بێ، ژن و کچی وڵاتەکەم ئیتر پەپولەی نیگایان لە دۆزەخی چاوی زێردان نەسووتێنن. ڕۆژی جارێ تەنیا جارێ بە باڵی ئەو پەپولانە تۆزی ڕوومەتی کتێبێک پتەکێنن. سوپاسی هاوڕێیانی شانۆکار دەکەین بۆ پێشکەشکردنی ئەم شانۆ جوانە. دەستیان خۆش بێت. ئامادەبووانی بەڕێز بەردەوامین لە بڕگە و بەرنامەکانی ئەم شەومان. بڕگەی دووەمی بەرنامەکانمان ئاهەنگ و شاییە کە ئەم شەو یادە پیرۆزە ئارازێنینەوە بە دەنگی هونەرمەندانی دەنخۆش کاک شێرکۆ مەریوانی، کاک نەجمان سیندی، کاک فەرهاد زاخۆیی کە وەکو خۆبەخش ئەمڕۆ لێرە لەگەڵماندا بەشدارە. سوپاسی دەکەین. هەروەها موزیک زەنانی دەست و پەنجە ڕەنگین کاکە دیار کەریم و کاکە عیسمەت عەرەبزادە. سەرەتا داوا لە کاک فەرهاد ئەکەین بفەرموویە. سوپاسیان دەکەین. ئالۆ ئالۆ، سلام بەڕێزان. دەست پێکا هەر تشتێکی ئەس پێ هاتناوەت کەم و بێ ڕۆژە تایبەت یا پێشمەرگان و هەمیە پیرۆزت کەم. تایبەتی پارتی دیموکراتە ئیرانێ و ئەز ناوێ خۆ فەرهاد زاخۆیی ئەڤروکە خۆبەخش هاتمە خزمەتەوە بکەم و سێویدارم ئەم دەمەك باش پێکرە ببۆرینم و متوێتین چەپلەکی ژ بقوتم بۆ موزیکژەنێمە دیارێ دەلان و کەکی ئیسمەت.
Thank you.
پشمرگی کردستانه جنی شایی و سربه و سکرنا بر خودانه من دوید پشمرگی به پشمرگی کردستانه جنی شایی و سربه اسکرنا بر خودانه you
هست. They doubt, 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 they اگر بی دینم اگر بی ایمانم اگر سرخوشی میخانه کانه اگر بی دینم اگر بی ایمانم اگر سرخوشی میخانه کانم هر کس بجور لمن تیگاو هر کس بجور لمن تیگاو بلاو من نو کسم که خوم دیزاو
بچه ها پیم دلی وره بیکیم با گریان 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 I'm
هلا
جوان بار لگل یک رینه گرن راحت البر راحت دی یلا دیگر بیار دیگر بیار جوان برا گوانی وره بود چوپی دی آوایی آو I'm not afraid.
سوسنی جان بر خورت زوان وی خالا سوسنی جان بر خورت زوان وی من بو او خالا وی من بو او خالا دیدی منو نیوانو Thank you.
هاتو هاتو لدورو راسي زرد سورو تقمالي باوكي شوية جرمي دابة تنورو تقمالي باوكي شوية جرمي دابة تنورو Thank you.
دوا لخيالي خودان فريقيا شادي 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 توي ما باستم I'm
داران کوچه به کوچه سنا جای ما تو موچه چیب کم بود فنگی برنو لگل ریز دمانچه چیب کم بود فنگی برنو لگل ریز دمان ناره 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 ناره